گرژیاری بەڕێزی تەلەڤیزیۆنی ڕۆژی کورد ئەو کاتتان باش بۆ تاوتوکردنی ئەو گرژیانەی کە لەو ڕۆژانەی دواییدا لە نێوان پارتیکرێکارانی کوردستان و حیزبی دیموکراتی کوردستانی ئێران هاتە ئاراوە میوانداری چالاکی سیاسی بەڕێز کاک جەمیل ئەحمەدی مان کردەوە. کاک جەمیل ئەو کاتتان باش. زۆر سپاس کاک هەڵمەتی بەڕێز. کاک جەمیل هەر وەکو ئاگادارن لەو ڕۆژانەی دواییدا بەهۆی ئامادەبوونی هێزێک لە پێشمەرگەکانی حیزبی دیموکراتی کوردستانی ئێران ناوچەی چێلەشین لەلایەن پارتیکرێکارانی کوردستانی کوردستانەوە هێرشکرایە سەر ئەو پێشمەرگانە و لە ئەنجامدا مخابن پێشمەرگەیەک بە ناوی قاجی کەریمی شەهید بوو وە سەیدتریش بریندار بوو. بەڕای ئێوە هۆکارەکانی ئەو هەڵوێستە توندی تیژەی پارتیکرێکارانی کوردستان واتە پێکاکا دەگەڕێتەوە بۆ سەر چی؟ بە باوەڕی من هەندێک هۆکاری هەیە ئەگەر هۆکارەکانی دەستنیشان بکەین، بەڵام سەرەکیترین هۆکاری ئەتوانم بێژم ئەوەیە کە پارتی کرێکارانی کوردستان هەر لە سەرەتای دامەزرانیوە هەمیشە هەوڵی داوە ئەوەی کە خۆی پێخۆشە بەسەری هێزەکانی تری کوردستانە بسەرپێنێت، ئەوەی خۆی پێخۆشە وابێت، نەک ئەوەی کە دابنیشێت و بە گفتوگۆ و بە دیالۆگ هەوڵی چارەسەردنی ئەو کێشانە بدات کە لە کار و کردداری خۆیان مەسەند تێتە پێشی ئەوەی کە لە سیاسەتەکانی خۆیان ئەگەری هەیە هەندێک کێشەی بۆ بێتە پێش، ڕەنگە ئەو کێشانە پەیوەست بێ بەلایەنێکی کوردیشەوە، نەک هەر لایەنە دەرەکیەکان پەیوەست بێ بەلایەنێکی کوردیوە. بەڵام بەداخەوە پارتی کرێکاران کوردستان هەر لە سەرەتاوە هەوڵی ئەوەیە دا ئەوەی پێی خۆشە بەسەری هێزەکانە بسەپێنێ و لە بەرامبەری هێزە کوردیەکانە هیچ کات ئامادەی دیالۆگێک نەبووە کە ڕێز لە بەرامبەرەکەی بگرێت، ڕێز لە خواستی بەرامبەرەکەیشی بگرێت. هەمیشە کاتێک هێزێکی کوردی قبول کردووە ئەو کاتە بووە کە هەوڵی داوە یا ئەوەی کە بیکات بە ژێردەستەی خۆی یا ئەوەی کە ویستوێتی بە زۆر ئەوەی کە خۆی پێی خۆشە بەسەریا بسەپێنێت، نەک ئەوەی کە ئایا ڕێزگرتن لە خواستەکانی یەکتر بێ یا ئەوەی کە بە دیالۆگ بگەینە چارەسەرێک بۆ هەر کێشەیەک تێتە پێش لە بینی ئەو دوو هێزە. هەر لە دوای سەرهەڵدانی گرژیەکە و شەڕەکە و شەهیدبوون و بریندارکەوتنەوە لایەنگرانی هەر کام لە حیزبەکان و هەندێک لە شلۆبەکارانی سیاسیش هەندێک گریمانەیاندا دەرێ لەبارەی شەڕەکەوە. هەندێک کەس لایەن وایە کە ئەو شەڕە بە دەستێوەردانی ئێران و هاوکاری پارتیکرێکارانی کوردستان و بە بیانوی ئامادەبوونی چەند پێشمەرگەیەک حیزبی دیموکراتی کوردستانی ئێران لەو ناوچەیە ساز بووە بۆ ئەوە وەمەبەستی سەرەکی هێرشبردنە سەر هەرێمی کوردستانە بۆ ئەوەی کە خەونی سەربەخۆی کە ئێستا زۆر چڕ و پڕە و چالاکی بووە بەڕێوە دەچێ لەبار ببردرێت. جەناب تا چەند لەگەڵ ئەو بیرۆڤایە کۆکی دەتوانم بێژم دوو هۆکاری سەرەکی هەیە لێرەدا. یەکەم ئەتوانم بێژم دەستی کۆماری ئیسلامی ئێران لە پشتی ئەم کارەوە بێگومان هەیە. دەلیلیشم بۆ ئەو شتە ئەوەیە لەم بەتایبەت لە ساڵی 2014 و 2015 هەموو وڵاتەکان ئەتوانم بێژم ئەوانەی کە هەمیشە دژایەتی خواستەکانی ملەتی کوردیان کرێوە بەتایبەت دژایەتی سەربەخۆی خەڵکی کوردستانیان کردووە، ئەتوانم بێژم تا ڕادێک ئاڵگۆڕ بەسەری ئەو فکرا هاتیە و پێیان وایە زۆربەی ئەو هێزانە پێیان وایە مەسەن ئێستا کورد مافی خۆیەتی دەوڵەتێکی خۆی هەبێت و خۆی بڕیار لە چارەنووسی خۆی بە بەتایبەت سەبارەت بە باشووری کوردستان. بۆ نمونە بەشێکی زۆر لە وڵاتە عەرەبیەکان و هەتا وڵاتی تورکیا کە جاران زۆر بە توندی دژایەتی کوردیە کرد بینیمان ماوەیەک لەمەو پێش ئەردۆغان بە ئاشکرا ڕایگەیاند کە ئێمە ئەگەر کوردەکانی ئێراق جیا ببنەوە ئێمە دژایەتی ئەو دەوڵەتە کوردیە ناکەین. سەبارەت بە وڵاتی سووریا و وڵاتی عێراقیش ئەتوانم بێژم ئەو دوو وڵاتە هەردووکیان ئەونە لاواز بوون هەتا دەسڵاتیان لە خودی پایتەختەکانی خۆیانە نەما ئەو دوو حکومەتە تا بتوان دژایەتیەکی کورد بێت. بەڵام کۆماری ئیسلامی ئێران بە هەموو شێوەیەک دژایەتیەکە لە ڕاگەیاندنەکانی خۆیەوە، هەتا وەزارەتی خارجەی ئێران چەندی جار هاتە سەری خەت وتێتی ئێمە بە هەموو شێوەیەک دژی دروستبوونی ئەو دەوڵەتە کوردیەن و هەمیشەش تێکۆشاون بە ڕێگای ناڕاستەوخۆوە ئاژەوا بۆ حکومەتی هەرێمی کوردستان دروست بکەن بۆ ئەوەی کە نەتوانێت
بگات بخواسته کانی خوی کلم دوایانی شم سردانه که برز مسئول برزانی با ولایتی گرتوکانی امریکا و او پیشوازی گرمه لمسئول برزانی کریا براسی خلقی کدوسان ایتر امیان با دستو تکی زور گرنگ زانی و پیانوی استا کاتی او حاتو سر بخوری کدوسان را بگن و کمال اسلامی ایران حول داد با هر شیوه گبیر لطریقی دستو پیودیکانی و آجوان دروز بکات و حریم کدوسان سرگرمی کشه کی تر بکاتا اوی که سرگرمی راگانی سر بخوری کدوسان گرد اما یکی لوکارکانی یکی که تر لوکارکانی شید من با او اگرن و پارتی کرکارانی کدوسان پکا که لسر ام مسئله من پیمایا وکو کمپانیا اگ معاملا که بداخوا نگه اوی که وکو حزبی کی کردستانی حزبی کی کردستانی بگو من همیشه بر جواندی نتوی یکانی با گرن تر تاوکو بر جواندی حزبی بلا کاتی حزبی وکو کمپانیا اگ معاملا که بگو من بر جواندی کانی خوی بلاو گرن تر تا بر جواندی نتوکی کمر اسلامی ایران دیران پککه او کارانه کات بگو من هنده دسکوتی با پککه هیا لباری مادیو لباری معنیو شو بانمونه مثلا اگری هیا کمر اسلامی لپشتی پرده لباری لوجستیکی و لباری مادیو یارمتی اکی پککه بگه لبرانبری امکاره حدی اقل بلانی کما بشک لسنورکانی کمر اسلامی ایران پاریزید همه خوی دستگوته که گرنگه با کمال اسلامی بیا اوی که خوی بکیوته هیچ شره با هم شره لنیو مالی کرده دروسه کد هم بشه بلا سنورکانی با پاریزیت بدا خو پاکی کرکران کروسانی جلیره نتنیا بر جواندی خوی بیده بر چاوه نگه اوی که بر جواندی ملتی کردی یا بتای بد بر جواندی کردی و رجلاتی لبر چاوه کد من بایا اما با بر جوانده کانی پا ککا گرن و نگ مسئله ایتر هندگ لشلوف کارن و لانگرانی پی ککای لانو او هێرشە لەو سەردەمەدا و لەو کاتەدا تەنیا بە لاینگری پارتێکی دەسەڵاتدار کە دەبێت مەبەستیان پارتی دیموکراتی کوردستان و دەستگای هەواڵداری میتی تورکی سازکرا بێ بۆ ئەوەی کە لە دوا و گرژیە کاریگەری هەبێت لەسەر دەنگدانەکانی هەدەپە و دەنگدانەکانی تورکیە جەنابت تا چەند لەو گریمانەیە بەڕاست دەزانی بەڕای من ئەمە بیانیەکی بیانیه که زور زور لاواز و جگه قبولونیه با اوی که شری براکوشی حل بسین اما ای که اوان او بیانوه تیرنو پیما او کشم کشمو شره لقندی لپکا که بزور بسری هزکانی دره سبینیت پیما هیچ پیونده که بحال جارنکانی ترکی و نیه اگر پکا که بیویستای پیوندی که باشی لگل اوی هزانه هبایا به دنیای و هم حزب دیموکرات و هم لعنکانی تری رجلاتی کردوسان این توانی پیوندی که باشی لگل یا هبی و حتی پشتیوانی اوانیش با هدف پشتیوانی اوانیش با هدف هم سوگر بکات بلا هم لیره دا اگر خلق او بیانو تیرنو باشه دیمانه دیمانه مثلا هم هزانه رجلاتی کردوسان با مەبەستی تێکدەرانە چوونەسۆ بۆ قەندیل خۆ ئەگەر پەکەکە ئاگادارە و ئەمان بە مەبەستێکی تێکدەرانە چوونەسۆ بۆ قەندیل پەکەکە نەدەبوو ئاگری شەڕی براکوژی ڕۆشن بکات پەکەکە خۆی هێرشی کرە سەری ئەمان خۆی گەمارۆی هێزەکانی ڕۆژەڵاتی کوردستانی لە قەندیلا نەگەوەی کە ئەوان هاتبن بۆ قەندیل و گەمارۆی هێزێکی پەکەکەیان بدا یەگەوەی کە شەڕیان بەسەریانە پسەپاندایە بۆیە من بە باوەڕی منەوە شتێکی لاوازە و هیچ شەڕێکی لەو ناوچەیشە ڕوودا پێم وایە هیچ کاریگەریەکی لەسەری هەدەفە نابێت هەدەفە ئەگەر پشتیوانی خەڵکی باکووری کوردستان و بەشێک لە خەڵکی تورکیای لە پشت بێت پێم وانییە ئەوە کاریگەری هەبێت و ڕای خەڵك بگۆڕێت لەسەر هەدەفە من وایشە بیر ناکەمەوە کە زۆر کەس پێیان وایە هەدەفە رک خودی پکاکیه لا ترکیه من پیامای هدف هزکی سیاسی تره تا اوی که هزکی سیاسی و سربازی سربا پکاکی بیاد زور هدف زور زور بجاستر ابینم لا پکاکیش لطن وای استکانی که او آلوزی ساز بوا و نامکانی حزب دموکراتی کردستانی ایران و هر و ها وفتکان و دانشتنی پارلمانی کردستان که بداخل و پکاکا بخویان راست و خوله آماده نبون پێتان وایە باشترین ڕێگاچار بۆ بەرگریکردن لە شەڕی کورتکوژی و پەرەنەسانی ئەو شەڕە دەبێت چی بێ؟
براسي من تنيا وكو خالق ببينم ليرانا بشريش باسي او دانشتنام لا وتويجي كتري خوما كردوها بلان باشني چارسر اوهي كا فكركا رز لا خواستاكاني خلق رجالاتي كردوسان بريد و نبيد با پاسواني سنوركاني ايران پێشتریش سەبارەت بەو دانیشتنە من ئەوە مۆتۆ وتومە ئەو دانیشتنە هیچ ئامانجێکی نابێت و ئەگەر ڕێککەوتنێکی کاتیش بکرێت پێمایە ڕێککەوتنێک بکرێت پێمایە و ڕێککەوتنە ڕێککەوتنێکی کاتیە چون پەکەکە ئەو جاریشە هاتووە بە دانیشتن بە باوەڕی من تەنیا بۆ هاتووە خواستەکانی خۆی بەسەری هێزەکانی ڕۆژهەڵاتی کوردستان و بەتایبەت حزبی دیموکراتی کوردستان ئێرانە بسەپێنێت نەک بۆی کە رز لە خواستەکانی یەکتر بگرن و بە دیالۆگ بگەینە چارەسەر. کاک زەمیلی بەڕێز زۆر سوپاس کە کاتی خۆتان دابێ ئێمە بینەرانی بەڕێز بەخواتان دەست پێدەم هەموو کاتتان شەکر.